أعزل الطاعة ثوابا صلة الرحم خيراترين پاداش للايان خواه بوك سيكا پيوندي خزمايتي وكو پيويز دقيني حتى إن أهل البيت ليكونوا فجرة فتنمو أموالهم ويكثر عددهم كي إذا تواصلوا هر خزمانك أقل قناه بارتين كسيج من لسروي الزاوية ما دم خزمايتي وكو پيويز دقيني خدای گەرە بەردەوام سامانەکانیان زیاد دەکا بۆ وەژمارەشیان زیاد دەکا و مناڵیان پێدەبەخشی ما من ذنب ئەجدەر ئەن يعجل الله تعالى لصاحبه العقوبة في الدنيا هیچ تاوانێ نیە شیاوتر بێ خدا سزا لە خاوەنەکەی بسەنێ لە دنیایە و هاوڕێ لەگەڵ سزای گەورەی قیامەتە بە وێنەی پچڕاندنی پەیوەندی خزمایەتی بە ناحەق و هەروەها درۆ و هەروەها ناپاشی بەرامبەر ئەمە سێو و چوارە میش تەعاداکردن لە بەرامبەر لەم چوارە ئەم چوارە سزاکان زۆر ڕاستە و خۆیە و دەستبەجێ و نزیکە بۆ خاوەنەکە ئەوانە هەژارن کە هاوکاری هەژاران ناکەن پیاوێک گوتی پێغەمبەری خوا ئەم برایەم وەکو پێویستە یارمەتیم نادا و ئیش و کار و کەسابەت ناکا یە بۆ لای تۆ عیلم فێرە بێ پیغمبری خواه فرمی لعلک ترزق به چه ناله نانی امت و دیخی خواه به هی ام و رزق دادا هل تنصرون و ترزقون الا بضعفائكم خدا رزقتان دادا سرتان دخات تنها به هی بیتوانا کانتان ویا آیا جنکت بیتوانا یا من دالکتا هجارکیا آل به هی او بیتوانا یا نو خدا رزق به ایو دبخشی إن لله تعالى أقواما يختصهم بالنعم بلام لمنافع العباد يقرهم فيها ما بذلوها فإذا منعوها نزعها منهم وحولها إلى غيرهم خداي قبرك سانيك بتاي بدو لمن يانك أو سامان يان بود الرجي لبربر جواندي شوار دور وكو حوز يقوايا أوهم بلوعي خلق خيري لي أبيني وآوي لي أخوا بماناي مەشروعێکی هەیە خەڵکانێکی زۆر بێکارن دێن ئیسفادەکەن یاخود لە هاوکاری خۆی هاوکاری دەست تەنگان دەکات بە هەردوو شێوەکە هەتا ئەو ئاوا بێ لە سوودی چواردەورابێ خوا قەدە و دەوڵەمەنی لێ ناسەنێتەوە ئەگەر بێدینیش بێ بەڵام هەر کاتی ئەو بەرزە دەوڵەمەنیەکەی تەنها بۆ بەرژەوەندی خودی شەخسی خۆی بوو ئەو جار خودای گەورە نەزەعەها منهم ئەو دەوڵەت و سامانی لێ دەسەنێتەوە و دەیبەخشێ بەو کەسانەی کە شیاوی ئەو کارە پیرۆزەن و ئەو چاکەیە درێژە پێدەدەن